مسلمان ئازاکانی اوکرانیا لەگەڵ دەستپێکی هێرشەکانی رووسیا بۆ سەر ئۆکرانیا چەند دیوێکی جیاوازتری شەڕەکە دەرکەوتن. ڕیزێک سەربازی رووسی بەڕەگەز چیچانی قامەتی نوێژیان بەستووە و لاپەڕەکانی سوپای رووسیا لە دژی ئۆکرانیا. ئەو دیمەنە چەندین کاردانەوە و پرسیاری جۆربەجۆری بە دوای خۆی داهێنا. تەنانەت ئیسلامیەکانی ئێرەش دەیان پرسی چۆن دەبێت لە پاڵ سوپایشی کافرەوە نوێش بکەیت و شەڕی لە دژی گەلێکی تر بۆ بکەیت. دیوێکی تری ڕووداوەکە تەنها موسڵمانەکانی سوپای رووسیا نییە، بەڵکو قارەمانەکانی ئۆکرانیاش پرێتی لە سەربازی موسڵمان. موسڵمانەکانی ئۆکرانیا کوێن و خەریکی چین؟ بەپێی ئامارێکی ساڵی 2016 موسڵمانەکانی ئۆکرانیا نزیکەی لە سەدا 9 دانیشتوانی ئەو وڵاتە پێک دێنن. بوونی مسلمانان لە وڵاتەدا مێژوویەکی دێرینی هەیە و بۆ سەردەمی قەرنیەکان لە سەدەی 15مدا دەگەڕێتەوە. زۆربەی مسلمانەکانی ئۆکرانیا لە نیمچە دورگەی قرم و هەروەها لە ناوچەکانی باشوور و خۆرهەڵاتی ئۆکرانیا نیشتەجێ بوون. دوای هەڵگیرسانی شۆڕشی ئۆکتۆبەر لە رووسیا مسلمانەکان یەک لە سەرسەی دانیشتوانی نیمچە دورگەی قرمیان پێکهێناوە و ساڵانی شەڕی دووەمی جیهانیش لەلایەن ستالینەوە بە تۆمەتی سیخوڕیکردن بۆ نازیەکان ڕاگۆزران و نزیکەی 200,000 مسلمان ڕوویان لە ناوچەکانی ناوەڕاستی ئاسیا لە ئوزبەکستان و کازاخستان و چەند وڵاتێکی تر کرد. لە ساڵی 2012دا ژمارەی مسلمانەکانی ئۆکرانیا زیاتر لە 2 میلیۆنی تێپەڕاندووە و چەندین ناوەند و دەستگەی تایبەتی ئیسلامی لە وڵاتەدا هەیە. لە دوای ئەوەی رووسیا نیمچە دورگەی قرمی کۆنترۆڵ کرد، زۆربەی مسلمانەکانی ناوچەکە ڕوویان کردە شوێنەکانی تر بە تایبەتی باشووری ڕۆژهەڵات و هەروەها ناوچەکانی دۆنێتسک و خارکیف و لۆگانسک و دێنبەر و ئۆدێسا دەژین. لە ئێستاشدا زۆربەی مسلمانەکان ڕوویان کردووەتە شاری کیڤی پایتەخت. هەر بەپێی ئامارە فەرمیەکانی ئۆکرانیا لە ئێستادا هەزاران مسلمان لە ڕیزی سوپای ئەو وڵاتەدان و ژمارێکی زۆریشان پلەی باڵایان لە سوپادا هەیە و بە تایبەت لە کاتی شەڕ و ئاڵۆزیەکانی ئەو وڵاتەدا ناوی چەندین سەربازی مسلمان کە شەڕی سوپای رووسیایان کردووە دەردەکەون و بەشێکیان چیرۆکی سەیر و سەمەریان تۆمار کردووە.